Kerkuk دوباره بس هرچند بس ئەم کەرکووکە خۆشەویستە هێندە دڵباش و نازدارە هەموو دنیای دەوڵەمەند کرد کەچی خۆی هێشتا هەژارە هەزاران جار تۆ کۆست کەوت من بۆ پرسەکەت نەهاتم بە دڵباشی خۆت لێم خۆش بە خەجاڵەتی تۆم حەیاتە تۆ جێگەی شانازیمانی و ئێمە شەرمەزارمان کردی هەزاران جار ڕوحیان کێشایی بەس تۆ خۆت مەرد بووی نەمردی جارێک ئەڵێن کەرکووک دڵە و جارێکیش لە قودس ئەچێ وەڵڵا کەرکووک مەکەن بە هیچ بەس با یەک تۆس لە شار بچێت